یا اللە با بچمە دەرێ ئەو ڕۆژ قەت بزانم یەک دوو موسڵمانان لێک ناکەم ناوێم ماشەڵڵا ئەگە دوو موسڵمانان لێک نەکەم ژانە سەری دەگرم با بچمە ئەو لایە. ناوەڵای ئەو لایە قەرەباڵغە ئێستا جەماعەت دانیشتنە مەعد مەعدی یەکتریە دەبی بچم بیکەمە زەمزەمی یەکتر. سلام ورحمة الله وبركاته. باشی چاشی سەلامەت بی. وەڵڵاهی چ باش نیم مام حاجی. خێر دیسان. وەڵڵاهی ئەو پارەی زۆرم دایتە قیچۆی. ئێ. هەموو ڕۆژ دەێ ئەو ڕۆ سبەینێ ئەوە چەند لە مێژە چاوەڕێ دەکەم هەر نامداتەوە چ بکەم نازانم. تو شەرەفت تو شەرەفت یعنی پیاو بڕان لە گوندێت و پارە دەی قیچۆی. کورە ئەوە مارەکی پیسە کورە من دەیناسم کورە خۆ کەس وەشی من تو ساغ نییە. کورە ئەوە دێ وەشی نا وەشی لۆ پارەی دێ عین درێ لۆکەیە وەشی داوای پارەی لێ دەکەیەوە عین دەرێ ئەوەیە لای چیە شوژن شوژن ئەوەندە تیژە. ئێ دە باشە مام حاجی دەوەرە وەچی ڕدێن سپێکی گوندی ئەتوو ڕێیەکم لۆ دانێ چارەکم لۆ بکە. وەڵڵای چارە ئەو خێرەش دەکەم دەزانی چ دەکەی بەجێ مامی خۆت دەکەی ها دەزت دێ کلاینش کۆفەکی کورەکە نا دوان هەگرە باش بەتەمای بە قوربانی دوو گولێکە باش باشە باش بەسەر بەس خدا ئەمن هێوار ئەژێم لە تەقەی بی بەتەمای باشە الله بیکوژە ها. باشە چ بکەم بەجێ بکەم کلاشینکۆف تەقا. کاک نادر. بەڵێ. ئەو حەردەکەیە کاک. بەرێ. ئەو تخو بە سۆرە دیتیە؟ بەرێ بەرێ. هەتا دەگاتە لای ڕێکەوە هەموو ئی منە. بەرێ. ئارێ وەڵا ئەوە ئەوە دوو سێ جار باسیشت کردیە. ئارێ وەڵا کاک. بەرێ. جا داوای چەندی لێ دەکەی؟ وەڵڵاهی کاکە لە دوو دەفتەری کەمتر نایفرۆشم. یانی بە یەک و هەشتایەکەی نابی؟ نا وەڵا. وەڵا یەک و هەشتا بیستیشی زیادە. وەڵڵاهی کاکە زیاتریان دایمە زۆر زیاتریان دایمە نافرۆشم. بەڕاستە؟ نا وەڵڵاهی نایفرۆشم. وەرە زۆر عەردی زۆر باشتر هەیە لەوەی کاکی من. کاکە عەردەکە جێگەی باشە تەمەشاکە. وەرە ئەو عەردە هەموو ڕاستایی ڕاستایی تەمەشاکە. بەخۆی ئیشکە ساریە عەرد هەندەی ناکە برام. بابا ئەو عەردە قیمەت دەکات ئەو سار کاک. قیمەی دەکات. ئەو سار وا بارانەکە باری الحمدلله جەوەکە خۆشە. وەڵا برا ئیشکە ساریە ئەو سار ئەو سار ئەو ئەوەی ناکات. سلام علیکم. علیکم السلام. اللهم صل على سيدنا محمد. بەخێر بێ سەرچاوەکان. نادر کوی. حیاتم. باشی. خۆش بیا خۆ باش. سەباح کوێت و. والله الحمد لله زۆر خێرە ئەوە چ دەکەن؟ والله تەماشا عالەمێ نەکەن. نا والله ئەوە معاملەی عاردەیەکەی نەویش دوو دەفتەر ئەمیش یەک هۆشتان داتێ ئەویش ڕازی نییە. دوو دەفتەر؟ ئەرێ والله. چهان؟ ئەو عاردە. ئەو تخو بە سۆرە هەتا دەگاتە ڕیکەکەی. ئەرێ والله. ئەوێ هێ؟ بەرێ. کاک نادر ئەو عادە چەند پێدایەت؟ وەڵی داوا دوو دەفتەری دەکە ئەمیش بەس یەک و هەشتام دایتێ. کورە تو کورە تو غەریبی کورە بێخباری پارە لە دەشتێ دیتیتەوە کورەوە خۆی بگوژی داخۆ شێسی دەکە یان نا ئەوێ ڕژێ هاتە مارمان بەسەری تو گەلەک نووزاوە گۆتی توخوا وە بکە بە عافتای بە عافتای. کو یعنی شێسێکا دەرێتە من یەک و هەشتا؟ ئەمن وای لێ دەکەم نییە بە عافتای بداتێ باشە. بە هەفتای؟ ئەگە بە هەفتا دامێ ئەمیش پەنجای دەمە توت. کورە پەنجا مەدێ ئەمە لۆ ئەو خوایە وەرە پەنجا دیناری تەبعەتە دەمێ تەبع. ئەی باشە باشە تەبعەکە باشە. کاکە ئێستا تو لە چەندی کەمتر نادەی؟ وەڵڵاهی کاک عەزیز لە دوو دەفتەری کەمتر نادەم. ئەتو چەندی پێ دەی؟ ئەمن دەفتەرەک و هەشتام دایتێ. بە ڕووسەت. هەڕۆ. بە تۆ عارێ دەفرۆشی؟ ئەرێ وەڵا کاک عەزیز پێویستم بە پارەیە لێ دەفرۆشم. کورە تو لۆندە بێخباری ئەو عاردە ئێستا هەر کوی فڕێ دێ هەر کوی فڕێ دێ ئەرێ عارد فڕێ دەدرێ؟ لە بۆ شیناوی شتی هەر فڕێ دەدرێ. وەڵڵاهی قسەی کورە ئێستا هەرچی نەبی سێ و نیو چاری دەکا. ئەمە خزمە کوان کوڕ کوڕێ پلکم دەکە کوڕێ کوڕێ باپیرمە خزمی مارێ خارم دەکا خوا ئەفریکە نمایە تێدەگەی باوەکان کە لە کنمان بوو ئەی ڕژی ژنینە ئەجەمدارشان بوو ئەوە دەزانین چیا ئەو گۆتیە من گۆتی خێرت دەگاتی پێ بری بە سێ و نیو بمداتی ئەتوکو بە دەفتەرە کو شێ هەشتای دەدەی ئەو کابرایە. وەڵای چ بکەم کاک حاجی پێویستم بە پارەی بوو گۆتمە لە کۆری کەمەوە ئێستا ئەویش لای پێ بین. ئەمن لۆ دەفرۆشم بە سێ و نیو. ئەوها. کورە لێدە لێدە. باشە. باشە باشە کاک حاجی. وەر شتێکی تێ. ئەمجا کاکە لە خۆتان وەچی برایان پێک وەرن. باشە ئەوە سعرەکان. ئەمە هەندەتان بینێ نا وەنیە پیاڵان هەندەن بینێ. خواحافیز. سەرچاو. دوعای خێرم نۆکەن باشە. خوا لەگەڵ. لای من یەک هێشتام نەدای زوو. ئەرێ وەڵا بەس زیاتریان داین بۆ سعرەی نافرۆش. چەندیان دای؟ وەڵڵاهی شایەتم هەیە 3.5یان داین. وەڵڵاهی من لە هەفتای زیاتر پێ نادەم. وەڵڵاهی دەلێی گەڕێ مادەم. خواحافیز. خواحافیز. بەڵێ بە زاتێ کە زاتی خۆیان حاجی ئەحمەد ئەو ماڵی حەوێزە چیزی خۆیان بدەنە کوڕی من هەتا ماوم خزمەکاریان دەکەم هەتا ماوم بە قوربانی ماڵ و منداڵیان دەبم. ئێ باشە خاڵە. زۆر مەمنونیانم حاجی گیان. باشە خاڵە برایم. گیان. لە کوڕی تۆ پیاوتری دەدەن؟ وەڵڵاهی بلێم چی ئیترەوە ئێ خۆ لە دێیەکەشمان وەڵا هەر کوڕەکەی تۆ ماوە و کچەکەی ئەو ماوە شوونەکان. ڕەبی سەلامەت بی بەس کو ئیشەڵڵا ئەو بە خۆیان سەری تۆ دڵم ڕوونە. دەبێ دەبێ خەمت نەبێ و با بڕۆین. ئا خەبەری ئاوان بدەرێ ڕەحمەت ئینشاءڵڵا. باب و داکرد. ها بۆچێ؟ سلام علیکم. وعلیکم السلام و رحمة الله وبرکاته. دەرم خێرە ئەو دوو دەورەمەندە پێکەوە دەسوڕێنەوە سندان لە کونێ چای فەقیری و شیملیش هەر بدا. ئەوها. لۆن خێرە مام برایم. وەڵڵایی مام کاک جادر گیان. بەرێ. لە ماڵی حەوێزی بووین داوای چیژیم کرد بۆ کوڕەکەم بەشک و ئیشەڵڵا خودا ڕێکی بخا ماڵێکی خانەدان. ئای پیاوی فەقیر ئای نەزان ئای کەمزان کورە تو لۆندە فەقیری کورە کەس بە دەستی خۆی ئاگری هینای تۆ ناومارێ. لۆ؟ کورە ئەو چیژە ئیلا من دەیناسم. دەرێ. وەرە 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 بزانم وەرە. هاتم هاتم. دەرێ ئەم بە چاوی خۆمم دیتە. بەس دەرێن دەرێن تەلیەفۆن و مەلیەفۆنی هەیە لەگە کوڕی عالەمی قسەی دەکەم ها برای بۆ دەرێن. ئێ باشە کورە کورە کوڕم خێر بەس. بڵێ بە قوربانت بم خێر بۆ بڵێ. دەرێن بۆ دەرێن. باشە باش یعنی ئەگەر ئافرەت تەلەفۆنی هەبێ عەیبە؟ کورە عەیب نییە بەس کاکە ئەوە ئەوە لەوەی من لا حول من ولا ناوشی تۆ شتانە کاکە ئەحمەد کورە تۆ کورە بەسە کوڕی من جادر سەر ببینە و خوای ببینە خوا. کورە ئەمن نابمە کوڕی تو کو دەمە کوڕی تو تو شەرەفت ئەو عازی ئەو چیژە لۆ دیتەوە. ئەرە وەڵڵا یارمەتی داوم ماڵی ئاوەدان بێ پێغەمبەر. ئای فەقیر ئای فەقیر کو برادەری خۆت نەناسی ئەو شو بە وەڵڵا دلی جادر دڵت سار کردمەوە بەڕاست. چام کۆرە وەڵا کەیفی خۆتە ئەمە لۆ تو. ئەی مام ئەحمەد ئەمن دوو دڵ بم حاجی ئەحمەد. ئەوە بەڕاستە ها؟ ئەرێ بە خودای عاجز مەبە. کورە خاڵە برایم بەوە باوەڕ مەکە کاکە ئەوە کاکە چ فیتنە بکەم چییە؟ ئەوە دیوێتی بە چای خۆی دیوێتی. مام کاک حاجی کورە تۆ لە ئەحمەد خوای گیان، تۆ بۆ وای لە من ناترسێ کورە عەیبە بوویە پیاو کورە بەس ئەوەندە ناونیتکەی لە خەڵک مەنێ. کورە کاکە من لۆمە کەیفی خۆتی ئەم بە چای خۆم دیت بە چای خۆم بەس بە چای پیرێژنان یان تەواو تەواو. کورە عەیبە عەیب بە قسەی پیرێژنان باوەڕ مەکە. ئەو کا کەیفی خۆتانە مام برایم دەتەوێت و. وەڵڵایی وەبێ نەوەڵا نامەیە بەڵام کاک ئەحمەد حاجی ئەحمەد بەڕاستی خەترێکی گەورەی لە من کردووە. کورە عەیبە خاڵە برایم تۆ بە کاکە قسەی وان مەخەڵەتێ. دەزانی ئەوە بووهایە لۆ منت تووشی ئەو بەڵایی کردووە. کورە کاکی من ئەگە بە مۆبایل و بە وەعدە و سیمکارت بێتن منداڵەکانی منیش هەیانە. چاوت لێیەتی چۆن منی شۆڕ کرد و هەڵات؟ نەتەوێ نەتەوێ. داوە شەیەرێ وەڵا زەلام هەر لە فیتنە و فیتنەکاریەی با. وەڵڵاهی دڵم داکرد. چ دەڵێ ئێستا مام برایمە تۆ؟ حاجی ئەحمەد دوو دڵمان بەخوا بەس نەبوو تۆ ئەو کارە لەگەڵ من بکردبایە. کەیفی خۆتە فەرموو. خاڵە ڕۆن و بەنزینی سەرم نەکردووە. مام برایم. بەڵێ. نەتەوێ نەتەوێ. باشە بە قسە دەکەم. ئێستا تۆ چ دەڵێی خاڵە برایم؟ وەڵڵاهی حاجی ئەحمەد گیان ئەمن زۆر بە گلەییم لە تۆ. لە من؟ ئەرێ بە خودای کە تۆ دەزانی ئاوها بوو خۆ تۆ نزیکتر بووی لەو ماڵە تۆ باشترت دەزانی خۆ جاتر دوورتریشە لەو ماڵە ئەو ئەوە بزانی ئەدی تۆ تۆن ئەوە نازانی دەبوایە منیش گیرۆدە نەکردایە بەو کارەوە. باشە یعنی خاڵە برایم ئەی لەسەر هەموو خودا پیاو بتگرێ پێغەمبەر. ئەوها ئەرێ بە خودای لەسەر زۆر پیاوەتی زۆر لێو خۆشم؟ عازیزم. ئەرێ وەڵڵا زۆر لێو عازم خوا حافیز. وەڵڵا بابە هەر ئەوە مابوو وەڵڵا حەقی خۆتە. باشە کاکە دەورە خەمی لە کوڕەکەی بخۆ. ئاخ جادر ڕۆژێک بکەوتبای دەدەستم وەکو گۆشت لاق مەکینەم دەدای. باشە ئەو کابرایە دەبێ بوا بکە چی ئیسفادەیەکی هەیە و زەلامە لەو ئاوایە وا دەکا؟ ئەخوا ڕوو ڕەشت کایە ئەخوا. جادر. ها عێز بەرە عازی. ئەوە ئۆغر بیەوە. واللهی ئەوە چوومە مارێ حەوێزی حەوێز لە مارێ نەبوو گوتیان چووتە ناو ڕێژە گوتم بچم سەردانێکی بکەم نازم دەرێم پرچی دێ کورە مەسەن ملی دێشی نازم چییە؟ چییە خێرە ئیشت پێیتی؟ ئیشی چم پێیتی گوتم سەردانێکی دەکەم. نا نا جادر ئەگەر من حاجی ئەحمەد بم بە خۆڕایی لە دووی حەوێزی ناگەڕێ بەس دیارە ئەو جارەش فیتنەکی گەورە دەبن سەریا. کاکە پێم ناخۆش ئەتوو دەزانین چیا ئەحمەد حاجی حاجی لێم گەڕێ بە ئەوانە پێک نەگەن. کورە کوڕی من عەیبە کورە عەیبە کورە ئەتوو خەڵکی ئەو گوندەی هەتا کەیجی ئەو منافەسەی دەکەی کورە کەی لە خوای خوای لە خۆت ڕازی دەکەی ئەتوو. کاکە پێم ناخۆش بە خزمەکی خۆمان هات داخوازی ئەو چیژە کرد عەوێز نەیدایە عەزم نینیە لۆ لۆ کوڕی مام برایم بیتەوە. ئەوها. ئەرێ وەڵاهی وا دەست مەکەن عەوێز. دە باشە منیش لەگەڵت دێم وەرە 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 وەرەوە ئێرە. ها. ئەمیش دێمەوێ. وەرە. ئەوەی لە مێشکت دایە بێ منت بە بزانم چت پێ دەکرێ. دەیرێم دەیرێم. بەس ڕۆژەکیش دەبیتن هەموو ئەهلی ئاوایی تێت بگەن کە تو چ ماڵەکی. ئەگە قسەی من بەسەر نەکرد یا ئەڵڵا وە چ بوو خوایە وە چ بوو کوتکە. هەی هاوارم هەش ئەو باغەم لۆ هیشک بوو لەوێ قودرەتی خوا چ ناگۆترێ خوا گەورەیە ئەوها بڕوا ئەو سات بەو خودایەی لە بنم دەینی خوا گەورەیە. عەوێز. بەرێ فەرموو. وەرە. فەرموو. السلام علیکم. علیکم السلام و رحمة الله و برکاته. باش عەوێز چاشی. چاشی احوالتون باشی. احوالتان سلام باشی. وەزعتان کوا؟ والله بە تەمای خودای. فەرموو. چیەوە تەماشای ناو ڕەزەکەی دەکەی؟ والله چ بکەم مام ئەحمەد ئەوەی ئەو سەر بەسەر من هات بەسەر کافرینی. والله عەوێز ئەوە عامە. قودرەتی خواشە هیچ کەس ساڵی بوو دەرێی چکاک. وەڵاهی بەتەمای خوا ئەمنش هەر ئەوەندەم دەویست بەس قەت نەمدەزانی ئەو سار ئەوها هیچ کەس ساریە. ئەوەی ڕاستی بی جادر ئیشی پێتە. ئارێ وەڵا. فەرموو بزانە چی فەرموو. ئیشێکی پێتە. ئێ با بچینەوە مارێ دانیشین خزمەتتان بکەم. نا وەڵا مەمنونم زۆر سپاس. ئێ فەرموو فەرموو حاجی. حەوێز زانیتم دەرێن بەتەمایە چیژەکەت بدەیە مام برایمی کوڕی مام برایمی. وەڵا ئەجۆ ئیشی خێرێ خوا دەکا خوا ئاسانی کە ئەدی چیە؟ ئاها ئەمنیش هاتیمە زگم پێ دەسوتێ بەجێی خەرچی مەکە کاکە دەبێت تو ئاگات لە خۆت بی ئەتوو لە چیژی خۆت بەرای؟ ناوەڵە خێر. لە چیژی خۆت بێزاری؟ ناوەڵە لۆ چیژم مایتەوە بێ بابە بێ داکە. ئامادەی چیژی خۆت بدەیگە سەگ و سواران؟ ناوەڵڵا بە حەیاتی ئامادە نیمە تا ئەو ڕۆعە مابی. ئێ کاکە ئەتو چیژی دایتە کوڕی کابرای لە کوڕی کابرا پرسێ کووە لە ئەحمەدت پرسی؟ ناوەڵە بەس مام ئەحمەدی لەگەڵ بوو بەخوای لە هەر سێ مام خۆشترم دەوێت مادام مام ئەحمەدیش بێتە ماری من پێراوی لەسەر چاوی خۆم دادەنێم. ئەوجەم هاتمە دوو قسەی لۆ خوای دەکەم. فەرموو. کوڕی ئەو کابرایەی. ئێ. نەمدیتێ بەس بۆ دەرێن بە قسەی پیرێژنان. ئێ. دەرێن هەموو پێنجشەمان دەستە شاری. دەرێن دەخواتەوە و دەستە گازوینۆیان و خوا بزانە شەوان شەوانیش هەر لێی گەر ناگۆ. کورە بەسە کورە بەسە کورە تو لە خوای ناترسێی کورە حەیات چوو بەسە لەو گوندەی. کورە کاکە تو چیژی خۆتە دەی دێ ئامادەی بدێ مام ئەحمەد مادام دەتزانی ئەوهایە لۆ سەری من لە قوڕێ ڕادەکەی مام ئەحمەد خۆ چیژی من نەمایە کورە کاک عەوێز وەڵڵاهی سوندت لۆ دەخۆم وەنیە کاکی من وەنیە. ئێ باشە ئەدی ئەو کابرایە بەخۆ بەو قەرەفاتەی دەیەوێ ماری من وێران کا. کورە کاکی خۆم درۆی دەکا کاکەم گۆ ئەوەی ناناسێ. وەڵڵاهی وەڵڵاهی ئێستا دارەکم وەڵڵاهی دارەکم لە دەستا برێم چ. هەردوو سەری بە جیق نییە. استغفر الله. ستان هێشت ستان هێشت وەڵڵاهی ئەمن لۆ تومە دەی دەی پێی دێ. هاتم گوتم دوو قسەی لۆ خوای. ئەوەش بەختوم چیژی من بزانە باشە ئەنگۆ کەنجی بە من باوەڕ دەکەن کەنجی لەو ئاوایی لۆتان ڕوون دەبتەوە کە ئەو کابرایە فیتنە و فەسادە. عاجیشە. مام ئەحمەد مام ئەحمەد ئەتو هاتیە ماری من ئەمن پێراوم لەسەر چاوی خۆم دانای ئەمن چ سوانم ئەتو سەری من لە قوڕێ ڕادەکەی ئەمن چ سوانم ماری چیژم وێران دەکەی. هەی خوا سەر لە قوڕێ ڕاکا. کاک حەوێز ئەگەر کیژەکەی تو بە کیژی خۆم دانەنێم قەت ئەو غەڵەتەی ناکەم ئەمن کیژی تو خراپ بکەم. ئێ چ بکەم؟ بەڵام یەک قسەت پێ دەڵێم ڕۆژێک دادێتن چاکە و خراپەی من و چاکە و خراپەی ئەو زەلامەی ئاشکرا دەبی لێتان دەزانن ئەوە چ فیتنە و فەسادەکە ئەمن ڕۆیشتم. تازە برێم چ نادەم. ئەمن دەڕۆم بەڵام حەواڵەی ئەو خوایەت دەکەم. نا وەڵاهی تازە نادەم ماری خۆم وێران کەم. ئێ وەڵا. وەڵاهی حاجی نازانم چ لێ بکەم چێن دەردمان بکەم. ئەرێ وەڵا مەمنونتم. با بچین لێخوانی دوو هەناران بخۆین. وەڵاهی کورە کاچە هەنار ما سەرمارەوە خوا ئەو سەر خراپی ئاخر کاکە دوو پیاوی ها خراپی تێدا لە گوندی لۆیە هەنارەکەشمان ڕزی بووە هەی خوا ڕزیتان کارێ وەڵا لێ ناگەڕم پیاو لە خۆی دوو قسەی خێر بکا. کورە ئەوجە هاتە ماری من ئەمە چ برێم چ برێم هەر درابوومەوە. وەرە وەرە. یا الله الحمد لله یا ربی خوایە قبولی خیر بۆ خاتری گەورەی خۆت الحمد لله زۆر شکر یا رب العالمین. الله بسم الله الرحمن الرحیم خوایە بەتەمای تو. سلام علیکم. علیکم السلام سەرچاوان باشی حیاتم صحتت کووە بە قوربانتم کورە قوربانی ئەو چاو. چاوی منی وەزت کۆکات وەڵڵاهی کاک خدر بە شەرەفم بە ناموسم شەرمەزاری تو بوومە بە شەرەفم بە ناموسم نە نانم هەیە نە شەوم هەیە نە خواردنم هەیە وام لێ هاتێ کورە قوربان بەس سەبرم لێ بگرە سەبرم لێ بگرە کاکە با مشکلە نییە ئەو سارەم هەیە ئەو سارە نییە لە 50 وەرەقی زیاتر دەکاتم. کاکە وەڵا ئەمن پارەکەی خۆم دەوێ برام ئەمن 50 وەرەقەکەم دەوێ. کورە دەستم دامن کاک خدر وەڵڵاهی ئێستانیتم بە قوربانی ئەو دوو چاوەت بم سەلام عەلەیکم. سەرفی هەیە. سەرچاوە. ڕەحمەتی خواتان لێ بێ. کاک جادر چا بۆ هاتی؟ بەرەکەتی خوا بڕژێ بەسەر هەموومان ان شاء الله. اللە آمین اللە آمین. یا ربی خوا یا ربی خوا هەموومان ئیسلاح کەی. اللە آمین. هاتبووی هاتبووی لۆ نوێژێ؟ وتم نوێژێکی کەم ان شاء بەرێ الله. کاک حاجی بەرێ کاک زادر بە قوربانی ئەو دوو چاوەت دەبم استغفر بەشکە الله. مابەینی من و کاک خدری دارش ئەمن بەینمان شەرمەزاری بوویمە بەرێ. قەرداریمە نیتم بەرێ. ئەو دەمەی وەزعم تەواو نییە ئەو سەیارەم هەیە کاکە ئەو سەیارەی من نییە سەیارەی 50 وەرەقەی زیاتر دەکات. بەرێ بەرێ بەرێ. بەرێ ئەو دەدەم وێ نییە کاکە دەلم لەبەدەر پارەکەی لۆ خۆت ببە زۆر تەبیعیە. ئەتو لۆ ڕازی نابی؟ کاکە وەڵاهی نامەوێ ئەمن پارەکەی خۆم دەوێ ئەمن ئەو سەیارەم ناوێ مام حاجی. وەڵاهی ئەو سەیارەیە یعنی ئەتوش قسەش دەکەم نای پێت ناخۆش. کورە نا نا فەرموو جغارەشی بکە. عەقلم ئەو سەیارەی ناگری. کاک چ؟ عەقلم سەیارەکەی ناگری. لۆ دە پێکە ها پێکە. زۆزی لە پێشەوە. لۆ عەقلم ناگری. زۆزی لە پێشەوەیە. نەمگوت؟ ئەو جەوەدا باشە باشە لە چ زەمانەکی؟ لە چ زەمانەکی زۆز لە چ پێشەوە بووە؟ ئەتو شێت بوویە تو؟ مواصفات نییە؟ مواصفاتی چ بابا؟ مواصفات ئەو زۆز لە پێشەوەیە دوایش سوکانی خڕە دوایش ئەوە سێ تایشە دەکە تایشە ئیشێ ناکا. زانا؟ باشە کاک جادر زەحمەت نەبی پرسیارەکەم بەری نا اعتیادی پرسیارەکەم هەیە. بەری باشە ئەتو سیارە دەزانی باشە شوفێری بکەی؟ ئێ باشە بە شەرەفت شوفێری نازانی بکەی کو دەڵێی زۆز لە پێشەوەیە و باشە کاری کابرێتە لە کوێیە؟ کابرێتە؟ وەڵڵاهی کابرێتە وەبزانم لەناو سندوقی دایان نایە غەر نەبم. لۆ جوانی دایان نایە. بەس تەنکی بەنزینی کەتە ناو مەکینە لە ڕێ گەرم دابی دەسووتێ. کاکە ئەو سیارە بدێ 20 وەرەقەش لەسەر بدێ تەواو. ئێستا تو سیارەکە بدێ تو 20 وەرەقە دابێ. بڕۆ بابا بڕۆ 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 بەرە چاش مزگەفتی. باشە کاکە. وەڵاهی بڕۆ کاکە نامەوێ. بە چێ مینایە لە بۆ لە بۆ ئەوەی ناوی چییە؟ ئەمن نامەوێ نە خۆم کاکە نە خۆم دا. کام نە سەیارە نە ئەو پارەیە. پارەکەی خۆم دەوێتم برام. ئێ کاکە لە چی لۆ دوای هەوار جارێ؟ وەڵاهی پارەکەی خۆم دەوێت. ئێ کورە نیت نیتم وەڵڵا نیتم جارێ. کورە نیتم چاوەکەم. وەڵا برام پارەی پارەکەی کورە خۆم بە دەوێت. کاکە بە قوربانتم. لا اله الا الله من سوکم خوایە. قورچیان دەرە بەس خۆ بکەم. وەڵاهی ئەوە ڕۆیشت. لا اله الا الله. ئۆی ئۆی عەیران دەرێم بابە چەند خۆشە خیسەلکان بە باو. وەڵاهی ئەوە وەرە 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 کوڕم وەرە قەت بزانم زەلامەشی بەدەستی ئەو مندارە بە کوشتن نادەم هۆی خوا. سلام علیکم. سلام و رحمة الله چی مامە جادر؟ بای بام باشی؟ دانش ئەوە شێوە دەچی ئەوە بەخوای دەچم ماری داپیرم. کاکە ئازادۆکە لۆ دەچی. بەخوای دەرس دەخێنم لەگە مامم. دەرس دەخێنی؟ ئارێ وەڵا. کورە واز لەو دەرسێ بینە کورە. لۆ؟ کورە بە ژیە من کە کورە خراپە کورە. چی؟ مەخینە مەخینە. چی خراپە؟ مەخینە کورە خوێندنی مەخینە. لۆ نەخینم؟ کورە خراپە بابە تووشی شتی خراپ کورە نەخیندنی چی کورە قەرە نادری برام بنێرێتە شاری دەرسی بخوێنم. بەڕاستەوە؟ کورە بەگوێ مەکە با نەرنێری. بەڕاستە؟ کورە مەچوو خەتەر بزانە ئەمن خوێندەواری هیچ نییە. تو شەرەفت لەو هوندەی چ عەیبم هەیە؟ وەڵا هیچ. توخوا خەڵک سون بەسەری من ناخوا. ئێ تەواو. ئێ چ مشکلەت هەیە کوڕم چیشت بە خوێندەواریە؟ ئەخ ئەبێ بۆ مەشتەک لۆ دوا هاتوم. دەبێت بەس پێم دەبێت ئەوانەی بوونێ دەبما. گەلە کورە قەناعەت تەبی والله بالله وتلای خزمەکمان نییە ئەوە 17 18 سارە دەخینی دەزانی بۆ چ؟ بۆ چ؟ بە عەقل بۆ چ؟ بە عەقل بە عەقل دکتۆر. کورە دکتۆری چ و عاری چ دەزانی لە چێ تەعین بووە؟ لە چێ؟ دەزانی لە چێ تەعین بووە بە عەقل بە عەقل نا. کورە دەرێن لە عەمەلیاتی تەعین بووە بە قورعان ستر متر هەرەگری بەڕاستە؟ ئاجا دەرێن ئەوەندەی خیندی ئەوەندەی خیندیە قەناعەت تەبی چار ستری بە یەک جار هەرەگری ئەوەش کورە بەخوا ئەوەش علم. یعنی ئەم خینم لە عەمەلیات چاین دەبم؟ بەخوای لەوانەیە بلوکت پێگرن کوڕم. کورە وازم خیندە مینە بینە. یعنی نەخینم مام جادر. ئەرێ وەڵا مەخینە مەخینە ئەرێ وەڵا. بەس ئەوە لۆ ناچێت خۆت عەزدە چیژی ئەوەی بکەین ناوی چیە؟ نادری نادری. نادری ئەوەی ئەو لامان؟ نادری ئەو لایم. کل خۆت عەزدە چیژەکەی بکە چیە لۆ فشەی؟ سەی چیە من کوڕێکی ڕێک و پێکم. عەزم لەو شانەی کورە ئەوانەی عاشقاتیشەکە هەر ڕێک و پێکن چیە؟ ڕاستە؟ مامی تو ئالعانژ عاشق. ڕاستە. بەس سەری تو. ئەی بڕۆم. بڕۆ. باشە. ناوی چ بوو؟ چیژی نادری. ناوی چ بوو؟ ناوی چیژەکە ناوی چ بوو؟ چیژەکە وەڵڵاهی وەزانم ئەگەر غەرەت نەبم ناوی ئەوەیە کورە ناوی چییە؟ کورە کورە ئەوی لەگەڵ فەخری. فەخری؟ فەخری نا، سەبریش نا. ئەدی. کورە ئەو توی برێ ناوی چییە؟ ئەوی ئەمیرە؟ ئەمیرە، ئەمیرەش نا. سەمیرە؟ فەخری. ناوی فەخریە. ئێ بڕۆم. بڕۆ کنی باشە. ئەتو دەزانی چە چاوش ئەوە لێ بچوقێنە. چاوی لێ بچوقێنە بەس معاوەرەکە بابی دیار بێتە چاوی لێ بچوقێنە باشە. بەڕاستە؟ والله ئێ لۆ لۆ. ئەتو بڕۆ شتەکە عەل دەبی دە بڕۆ. مەمنونم مام زادە. بای بام. بابی بابم. بابی باب بەس بابی دیار بی باشە کوڕم. کوڕە خەمت نەبێ. با بچم لەوبەری بزانم فەوزا دروست نابی. ئازاد برام ئەمن برا گەورەی تومە دەتنێرمە شاری لەبە خۆت بخوینە بەر کوشتەک لێ دەرچی ئەم بمەشتەک ئەدی تو برا گچکەی منی و ئەم برا گەورەی تومە و دەبی ببێ شتەک ئەدی قابلە چیە نابێ مەشێکمان لێ دەرسی ئێ تو چیشتە کوزیشم هەیە دە تو برا گچکەی من یان برا گەورەتم و خەمخۆری تومە و ئەمن لێرە بەڕاستی بە هیلاک چوین ئەگەر ئەو پێمەڕە و جا درون و ئاو دانوشتی ها نابێ مەشێکمان لێ دەرچی ئێوەیە قسەتە تەواوە. ئەوجە دەبی زۆر ئاگا لە خۆبی لە شاری نەچی فێرە سینەمە شت بی. سیمەنە چیە؟ کو سینەمە چیە؟ ئەدی با خەمت نەبینی. سلام علیکم. یاڵڵا. دادەنیش بە قورئان بە پێغەمبەر دای سلام علیکم. علیکم السلام. باشە چاکن وەزعتان بەخێر بێ ئەحوالت سەعاتت باشی؟ باسستان دەکرد. وەڵاهی ئەوەی ڕاستی بی ئەوە قەولە بینێرمە شاری لە بەخۆی بخینی بەر کوشتەکی لێ دەرەچی. نەکەی نەکەی نەکەی. نەکە. کورە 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 ئەو کاک ئەحمەد شاد نەکەی نەکەی کورە مەی هێنە ناو ئاگری. لۆ؟ کورە ئاگرە شار کورە خۆشار وەش پێشان نمایە. کورە مامەتی پاچ دەشاری؟ وەڵاهی کوڕم دەرێن دەرێن لە ناو زیش داکم بۆ چوومە بەس کورە خراپە خراپە. نا شار باشە شتێکی زۆر چاکە. فەرموو کاک ئەحمەد. میوان هات. ئەحمەد بەخێر بێی. السلام علیکم. علیکم السلام ماندی ورحمة نەبن. الله وبرکاته. دانیشن دانیشن. فەرموو. ڕەحمەتی خواتان لێ بی. بەخێر بێ. ئای خودا عافوت کا کاک. یاخوا بەخێر بێ. ئەوەنان کورە. سەلامەت بی بابا ئازادە تو کوی. بەخوای باشم بەتەمای خوا. لەگە خینەکەی کوی. وەڵا و زۆر باشم. خوا لە شاری. تخوا؟ بەخوای. دەوجا بتبینم ها. سەرما برین کەی ببیە دکتۆر لێمان. نەبێ نەبێ. تەواو. خۆمان برین دەکەم لە ئاسمانی. ئەوە پێت برێم نادر. بەرە. لەکن ئازادی هاتیمە. بەرە یاخوا بەخێر بێ. حەزم لێیە با خینەکەی تەواو کاتن. بەرە. هەرچی پارە و پولیشی لێ ئەمن دەیدەم یارمەتی دەدەم. یاخوا. باشە زۆر چاکە. چونکە فیتنەیە چونکە لۆ فیتنەیە بزانم کو پارەی دەدا. ئەوەتە ئەوەتە من داری قسەی کرد کورە مەی نێرە کورە بەجێی مەکە. وەڵا خۆ کورە دەستی قەی. بە قورعان نییە تووشی تووشی بەرایش دەبی. کورە برام. مەپرس. وەڵا بە قسە دەکەم. کورە برام بە قسە بە قسەی مام حاج. کورە بە قسەی جێسی کێ دەکەی قەیە. کاکە تۆ؟ بەرە. کورە ئەوەی ناناسی چمارەکاتەوە. کورە یار مام باشە زادە بە- وەڵا. ئەوە پیاوی باشە. ئەرێ وەڵا. دەمادەم پیاوی باشە زادر جان یان ئەتوو بڕۆ یان ئەمن دەڕۆم. ئەمن دەڕۆم. دەڕۆی؟ ئەمن دەڕۆم. دەبڕۆ منت بشکێنە و لێرە نەمینی. ئەمن لە جێش دەگەڕێم جێیەکە تەئمین بی ئەمن نایەمە هەموو جێیەکی کە فیتنە و فیتنە کار تێدا بی. ئەشە دەمەوەیە. ئەو کە ئەگەر برای خۆ دەنێرێ ناو ئاگری کورە دوو ڕۆژ کە لەگە چیژ و میژان کورە لۆ باشە کوڕم زادر شار چیتی؟ وەڵاهی شار وەڵاهی شار بەعر بەعرە دیتە بەعر کورە برام مەلەوانی کەس لە دەزانم. بەعری دەپەڕیتەوە بە مەلەوانی ئا دەپەڕتەوە خیندەوارە زیرەکە. ناپەڕیتەوە. ئەمن پشتی دەبم برایەکەی پشتیتی. بەخوای ناپەڕیتەوە ئەو ئەوە لە جۆگەی چ کاوێش ناپەڕیتەوە. کورە برام بە قسەی دەنێری وەی کەیف مەکە. خۆتە. بە قسەی ئەی مام. بە مریشکە بچی یاخوا کوڕم ئەتوو بە قسەی وەی مەکە. کورە نا نا. نادر چاوەکەم دەینێری یان نا؟ ناینێرم. ناینێری؟ نا. باشە کاکە. ناینێرم. کاکە تو چی شتێ ئەمن مەسرەفی هەموو دەکێشم. بابەوە پیاوی باشە زارەکی خەریک بوو ئاردەکی شێست وەرەقەی بدەنە من بە دوو دەفتەری ئەگەر ئەو نەبا ئێستا من یەک تەنم زەرەر بوو. یعنی ئەوها هەر ناینێری؟ ناینێرم. وەڵاهی لۆتان ڕوون دەبتەوە ئەوە چەند کافرە ئەو زەلامە ئەوە چەند لە خوای نەترسە ئەوە لۆتان ڕوون دەبتەوە چ زمانەکە ئەوە. ئەوە پیاوی باشە. چم لە دەست نەما کوڕم چ لێ بکەم بخینە کوڕم بەخوای مستەقبەلی توش دەفەوتێ و چ مستەقبەلی نادرێ. فێرە سینەما و شتە بی ئەمە ناینێرم. عەلا کورە کولی سیمەنە چی برام؟ ئەمن دەڕۆم کەیفی خۆتە خەمەکی لێ بخۆ و چی خۆتی لێ مەکە یا الله. ناینێرە بە لەکنەمە بە. ماوە ناوی یاخوا. هەر چاوە خوا لەگەر بی. کورە مام ئەحمەد. سلام علیکم کا عەوڵا کوی کاکە توکی کاک عەزیز وەزعتان بێ مزەڕەتن والله ئێوە هەندێکم ئیشە بوو ئەوانەیە ژمارەکردنی هەبوو گوتم بزانم قەبزان پێکیان ناینم کاکە پێکنان ماشەڵڵا ئەو گوندە حەیندری هار بوونە ئەگە ئەمنیان تێدا نەبی خوا دەزانی خین سەلکان دەبن. والله پیاوەش خێر کرد یاری. خودا عەفوتان کە کورە کورە هەر باشە باشە لەسەر دنیا ها دوو ڕۆژکەیە دەمرین حەیاتی ڕەشمان لێ دەبڕێ چمان پێ دەرێ دەرێن پیاوەکی خراپ بوو هەر ئەوە باشە ها کا عەوڵا والله ڕاستە ئەرێ والله. کا عەوڵا ئەتوو چێوە دەچی والله لەگە کاک سالەی سەرشتماری کاک لیرە دەی. توش ڕەست سوعبەت ناکەی. نا والله وە نەبوو کاک سالە یعنی دەچێکرد مالە کاکە لێی. ئەرێ والله. ئای بێخبار ئای غەریب. چ بووە؟ ئەمن وانەکە مالە کاکلی دێمەوە. ئێ. بەس ئۆ خودا بەینی خۆمان بی بنی قەبری بی ها. قەبری؟ نا نا. لە مارێ کاکلی بووم زەمزەمی تو. نە بابە. شەڕەکەرە بابە ئەرێ خوا دەزانێ. والله دەیگۆت نییە دەیگۆ ئەو عەوڵای بەس پیاو. کورە گۆتم لۆ دەیگۆت دەیگۆت سەر ئەوەیە سەر هەلێگەرە بۆ ناگۆتی. بالله لەسەری ناچی. کورە ئەگەر لەسەری بچی هاشەک دیارە پیاو نیە. شەرت بی نابی لەسەری بچی ئەو کاک. بەس تو بە قسەی چێ دەچێ مالە کاکلی بەس بە من نارێ. وەڵام بە قسەی کاک سالحی. برادر سالع بی های سالع والله عشان ده بالله خواه ناگری سالع ادی اول چند شریف شریف کورە سالعی چ ئەگەر دەرچی بڕۆ کەیف. والله کاکە ناچم. ئەمە ڕاستەکەم پێ گۆتی. بەس شەرت بی لەسەری نەچی. ئەرێ واللهی. ئەتوش بە حەیاتت مەرحەبای من نەکەی. ئەمنەوە ڕۆیشتم جارش کە سەلام. حەبڵا بەس کورە نەرێ جادر وەی گۆتی. نا نا وە نارێ. تەواو جارش کە سەلام لێ نەکەی ئەتوش. دابڕۆن دەی دابڕۆن دەی دابڕۆن دەی دابڕۆن دەی دابڕۆن دەی دابڕۆن دەی. یا ڕەبی خوایە زۆر شکر هەتا کەینێ خەڵکی ئەو ئاوایی تێناگەن بابم پێتان دەڵێم جادر خراپە نە بابە جادر باشە دەبی ئەوانە هەر لە من بگەن ئەمن پیاوەکی خراپم. خراپ نی خراپ نی خراپ نی هیچ عیب نییە سلام علیکم. علیک السلام بەخێر بێ. حاجی ئەحمەد دەرێم کوی. وەڵی چ باش نیمە. لۆ؟ ئەتوو دەبینم خراپتر دەبم ئەمن جادر. ئەحمەد کورێ ئەحمەد ئەتوو ماشەڵڵا وەی چال بۆ من دەکەوی سەر دوور ئەو دووکە لێ دوور ئێ لۆ؟ ئێ نا حەقمە کاکە ئیشێکی پیاوانە لە توێ ڕوویدایە لە فیتنە و فەسادی زیاتر. کورێ ئەحمەد کورێ ئەحمەد کورێ ئەو ملەتە مەقسەدم ئەو خەرکی ئەو گوندەی کەژنی لەگەریان خراپ بی ئەوجا قەناعەتت پێ دەکەن. ئەی جا باشە دەبزانە بەو کو حاڵە؟ قەناعەت بە من دەکەن ئەدی کو؟ بەو حاڵە قەناعەتت ئەرێ دەکەن؟ وەڵڵاهی لە جیان سەر سەر سوود بە سەری من دەخۆ. جادر لە ڕاهی ئەو خوای هەسە یەقەم بەردە هەسە یەقەم بەردە و لە کۆڕم گەڕێ. ئێ قەت بەردەم بەس بە شەرتە شێ ئەحمەد. یا اللە خێر شەرتت چییە؟ ژنەشی باشم لۆ ببینیەوە لەو گوندەی. چە چێ؟ ژن. ژن لۆ کێ؟ لۆ خۆم. لۆ تو؟ ئەرێ وەڵا لۆ. وەڵا بابە تەواوت کرد. وەڵا ژنە دەینی. وەڵا بابە بە خۆت تەواوت کرد جانۆرەی خۆت و خێزانت و ئەولادتە ئەولادەک لە تو بی دەبی چ بیتن ئەی هاوار. ژوو چی لێ دەرناچی خۆ قابیلە خۆ چییە؟ چی لێ دەرەچی؟ وەڵا من دەزانم چی لێ دەرەچی فیتنە و فەسادێکی وەک جەنابت لێ دەرناچی کورە ئەحمەد ئەوە کورە چ گارە گارتە کورە درم ئەو کە لۆم دەبینیەوە یان نا ئەتوو؟ نەخێر تاقەتی ئەو سەرێشەیەم نیە جادر بکە لە ڕای خوای لە بن دیواری مالەکەی خۆشم یەکەم بەرنادی ئەمن دەڕۆم کاکە بڕۆم یان ئەتوو دەڕۆی؟ کورە دەڕۆم دەڕۆم بەس ئەحمەد ئەتوو سوعبەتانە بینە کورە سوعبەت مەکە نا ئەتوو دەزانی بە سەری ئەو جادرێ سوعبەت ناکەم والله العظیم سوعبەت ناکەم بە جدیمە. یعنی سەد و بەڕاستەوە؟ حەز دەکەم شەیتانی بە زندگی چاوان ببینم بەس ئەتوو نەبینم. نازانم ئەو خەڵکە کو تێک بەردایە ئەو خەڵکە کو بە تو باوەڕ دەکا ئەی هاوار. والله ئەم دەڕۆم هەندەکەم ئیشێ بزانم ئەو دوو نەفەرە پێکەوە ستەکەن. دەبڕۆ بابەکەم بڕۆ یەقەم بەردە. یا ڕەبی خوایە ڕۆژگارێک بێتن و ڕووی ئەو کابرایە ڕەش بکەی قسەکانی من سەر بکەویتن. یا اللە جادر بزانم ئەوڕۆ چت لە من سەریە. خوا دەزانی خوا دەزانی دەبینیە ئەو گوندە نوێژی نەڕوانێ بکە من نوێژی شەوێ نوێژی شەوێ لەگەڕم خۆشی لە خۆتان بینن یعنی ئەمە عمرم 80 سارە یعنی هەتا ئێستاکە ئەو گوندە بە ئیسراعاتی خۆی مایە لە بە شەرەفم دەبینیە خۆشی لە خۆتان نەبین کورە ئەو بژدنە یاڵڵا چێ مایە چێ مایە چێ مایە وەڵی درم بەگشت کەر کەر کورە ناوەڵی کەر هەر کەرە ئەزم بەگشت چ دابچم وەڵی نازانم ئەرێ ئا وەڵی قسەی تێ مام سمایل لێگۆ چێرەکەمان شیری تێدا نییە قەت بزانم چێرەکەی پێ ناکوشمەوە درم بکوژە بکوژە کوڕە خۆ ئەو شیر هەر نایەتە نایەتە ئەرێ وەڵی وەختی خۆی دەیانگوت ئەحمەد داخوازی چیژی فران کەس کردبوو بزانم ئەوانیش شتێک بەرنادەمەوە خوا بکە یەک یەک هەبی بەس لە حەمەدی بدە هەمن درەکەم دادەکەوی یا ئەڵڵا. های پیاوی فەقیر پیاوی فەقیر قازش بە گژی دادە. حەبوزێر کورە حەبوزێر ئەی بابە چێر ئەوەندە و کەیە گوانی ئەهن کورە گۆلکە وەڵام بزانین چییە ئەبوزێر ئەبوزێر کورە ئەبوزێر ئەبوزێر ئەلێرەمە وەرە ئێرانە وەرە ئێرە. ئەبو زێد کوی؟ سەرچاوم بەخێر. باشی وەزعت کوا؟ وەڵڵاهی چ باش نییە. خێر دیسان. کور ئەو پیرە چێرەم کڕیە ئەویش چ شیری تێدا نییە. وا بەڕایستەوە. ئەرێ ئۆڵڵا. ئەو چێرە لە کێ کڕس؟ کورە لە کابرایەکم کڕیە ڕەساسیە. ئەتۆ نەدیتیە؟ چێرەکە ڕەساسیە. مەها تەمەشاکە. ماشەڵڵا. ئەو گۆلکەی لەبەر بە حەیاتی چێری ماڕۆنیم نەدیتیە. ئەویش ڕەساسی. ئەمیش کڕیتم شیری تێدا چ شیری تێدا نییە. لە کێت کڕیە؟ کورە سمایلی. سمایل تو شەرەفت ئەو چێرە لە سمایلی کڕی؟ ئۆڵڵا. کورە ئەوە مجریمەوە. کورە کو؟ خەڵک قۆر بڕا بەس ئەوە لاق بڕە. کورە بابە. بەسەری تو. ئەو چێرە ئەو چێرە ئەو چێرە ڕەساسیە ئەوە لە کابرایەکی کڕی بە فێ بە چەندی داتوو؟ دایم ئەمە پێک هاتین پێک هاتین بەس ئەو بە شەرتی دایتە من شری تێدابی. بە 10,000 نەکڕیبی. ئەتو کو زانی؟ کورە ئەوە بە 3000 کڕیە. چ؟ بە 3000 کڕیە خۆ ئەوە گوانی پێوە نییە. ئەدی؟ کورە گوانەکەی سناعیە سناعی. ئەتو تاکیدی؟ کورە تاکیدم دەبدەبێ دەبدەبە شیریان تێکردی. ئای بارکاو لەم زەلام. کورە ئەگە ئەو قسەوە بی ئەمن خلاصی دەکەم. بە حیاتە درۆ لە من دیتیا؟ ئێ کورە تو کو چێرە دەکرا عەلە قەندەهاتی عەلە قەندەهاتی پرسەکت پرسەکت بە مامێ خۆ دەکرد ئەمنیش لۆم ڕێک دێخستی. پیاوی چاکی ئەو هات لۆ من لە چی هات بۆ دەمێ هەرچم زوو لۆی بەمەوە. لۆی بەوە. هەدەچم لۆی دەبەمەوە هەمکە ئەتوو بڕۆی لۆی دەبەمەوە ئەگەر وەریشی نەگرتەوە 20 چەقوو لێ دەدەم. 75. 20 چەقوو لێ دەدەم. دەست خۆش. خێری لەمە کرد. دەست خۆش. ئەتوو بڕۆ. خودا حافیز. سەرچاوم. سەروی سەرچاو. ئەو لایە ئەو لایە. ڕێ لەو لایە. ماشەڵڵا. لە چێ هاتیە تو؟ ئەبو زێد ئەمنۆشی خێرێکی دەکەم ماشەڵڵا ڕاست پێش چاوم ڕۆن دەبیتەوە. ماشەڵڵا پیاوی نورانی دیارە. الله اکبر خدا حافیز. سەربۆر چاو. سەرچاوم بە ئەمیش بچم سەد چەقوو لێ دەمە گەوەری نەگرتەوە. وەڵڵەهی نازانم دارەکم لە دەستە هەردوو سەری پیسە نازانم نە بە قسەی جادری بکەم نە بە قسەی عاجی ئەحمەدی بکەم بەس ئەمن عوێزم دەبی قوڕاوەکەی بنی دەرینم تەمای خۆی. السلام ورحمة الله وبركاته. شلونك ماشي وضع الأحوال مال دار والله بتما وضع كوا سلامت دەبی باش يا نقل رزو مزان كنا والله ئەو سار خراپ بس بتما إخوة بتما إخوة خوا گەورەیە خوا خوا گەورەیە. والله توش چاک بوو بله توش تو خير والله بزانم کوڕی مام برایمی کووە لو والله هەر ئەوەندەم حەز لێیە کوڕی مام برایمی چەندی بڵێن ماری باشن کوڕی باشن بابی لە خۆی باشترە کوڕەش لە بابی باشترە ئینسانی زۆر زۆر محتەرەمن زۆر باشن وبارد بەو مرەی وبارد بەو مرەی لە شیری داچی خۆی خاوێنترە ئەوها درست سێودینەکە کوڕی زۆر چاکە ئەوەندەم پێگوتی ئەوەش لە ڕای خۆی دەرێ مارد ئاوا. خدا حافظ. زۆر سوپاس. خدا حافظ. زۆر مەمنون دەبێت چەندی مابێ بۆ بانک بەخوای چابوو مەرحەبا هاوڕێی خۆشەویستی کوڕەکەم سیروانی کوڕم چۆنی بە قوربان کوی باشی کوڕ بە قوربانم تۆ هاوڕێی خۆشی سیروانی کوڕنی مەمنونم سپاس جیرانی دەکەم. ماڵی کاک هەوێز زۆر مەم- بەڵێ. یەک پرسیارم هەیە لێ بکە. فەرموو. بە قوربان لێ دەکەم بەڵێ فەرموو. کیژی هەوێز چۆنە و چۆن نییە هەر چۆنەکە پێم بڵێ باشە خراپە پێم بڵێ خێرت دەکات وەڵڵایی کیژی مام ئەوێجی عەیب لەما لە مارێ مەدابی لەوی دانیە. دەی خودا بۆ خاتری ئەرێ پێغەمبەر بەخوا. عەمری درێژ نا بەخوا چەند چەند سارە جیرانە دوو جارم نەدیتیە. خدا مۆفەقی کا باوکی من. سەرچاوم بەخێر خوا چیە. حافیز. چاو. هێشتا خێر دامەسە نییە شەڕە بە فرەشی دەباری. السلام عليكم سلام، سلام. باشم ساکن ئاواتان والله هاتمە لۆ سوالە چی فەرموو. بەڕاستی ئەنگۆ گەنجم بەزان لە گوندی چ هەیە چ نییە حەز دەکەم بزانم کوڕی مام برایمی کووە کوڕێکی زۆر باشە وەڵا کابرای کوڕش باش. زۆر زۆر باشە. لە گەرەنگۆ زۆر دەگەڕێ ئەمە لە مێژە دەیرا چی زۆر لە زۆر گەرەنگۆیە؟ باشە. ئەوها ئەرێ بەخوا. شارەزای نامە هیچمان لێ نەدیتیە تا ئێستا. دە باشە لە وەختیشم گرتن زۆر مەمنونتان زۆر سوپاس دەکەم. دەکەم. دەی ئەو غەلەتم بوو. کورە کورە لایەکەی دی لایەکەی دی وەڵڵاهی بە شەرەفم. نادەم. سلام علیکم علیکم السلام سەرچاوان باش بەخێر بێی. سەرچاو مام برایم کوی باشی. ئەوە بۆری بۆری مزگەفتێشمان هەموو تێک چووە. گوتم بە خێرا خۆمەرێ وەڵڵا. وەستا قیسۆ گیان. بەرێ. پرسیارێکم هەیە خێر دەگا بە ڕاستی وەڵامم بدەوە. ئەتوو پرسیار بە سەعود و چاو مام برایم. تۆ بم. ئەتوو گەورەی مەی. چیژی حەوێزی چۆنە چۆن نییە؟ تخوا ئەو پرسیارە لە من دەکەی؟ تخوا کەس لەما باس چیژی حەوێزی دەکەی؟ چیژی حەوێزی نییە ژنی کچی ماڵەیە نوێژکەری وەکی خۆی نییە بەداکەوە با بۆ ئینسانی محتەرەمن ماڵی باشن هەی لە من نەکەی ئەو تۆ پرسیار لە من دەکەی؟ دەک یا ڕەبی خودا سەلامەتت سەر هۆرد و چاوم سەر سەرم والله خۆ قەبری خۆم پڕ گوناکەم بڵێم خراپە خراپ نییە ناوەڵڵا ئیشکە بابە ئیشکە دەی ئیشکە دەی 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 وەرە لای ولایەکەی دی تەواو تەواو دەی دەی تەواو تەواو دەی ئەو هات بڕۆ با بڕۆین دەی. وەی بابە حەزم لە مشکلەیە وەی بابە بەبێ مشکلە کوژانە سەری دەگرم ماشەڵا ماشەڵا ئەو گوندە تێک بەرناوی تێک بەرناوی ئەو ئەحمەدە ئەو ئەحمەدە منی کوشتە وەی کو هەمووان سعات دەکا دەنا والله هەموو لە خشتێ بردینە عین دەرێ چەرخم دزیە یەقلی شێ ناکەم وارد کاون نەوی هەرچەندی فکر دەکەم و نازانم چێ تێک بەردەم وای خوایە وای خوایە نەمرد بامایە بە چای خۆ بمدیت بایە لەو گوندەی نییە لەو گوندەی خین سەرکانی ببرد بایە ئای خۆش هەمزە خەڵکی با باک با باکنە من بیگۆت بایە زادر بە قوربان و عیلاجەکەم لێ بکە چێ مایە چێ مایە چێ مایە ئۆ خدا. کورێ من بە خدەم گۆت ئەوێ ڕۆژێ گۆتم خدا دەست دەکرایش کۆفی خدەش ئەوەندە ئیهمالە ئەوەندە تەمبەرە کەسیش دیار نییە ئەوەندە بێغیرەتیشە وەرە زەلامەت و نەوێری زەلایم بکوژی ئێستا دەیچم ئێستا دەچم یەک دوو قونجرکەی لێ دەدەم قەت بزانم دەست ناداتە کلایش کۆفی ئێ سەلامە بکوژرێ ئەمنیش لێدە لە شنە ساواری دادەنیشم فاتیحەی هەتی دەکەم دەگریم. بابەت پاکم خدای بە تەمای خوای. پارە لێ بزر بووە؟ نا وەڵڵاهی ئەوە جادر پشیلەکی نێرە هەیە یەک دوتکەی نێشتێ ئێ دەمێ بزانم نایگرم ئی کورە ما ئەتکا وەل نەبی پشلە گرتن ئەوهایە ئەتو خۆ لۆ دانوسێنە خۆ ئەتو زەلام وەرە غیرەت پشلەکن نەبی بەس دەزانین چیە بەرێ ئەرێ من ئەوێ ڕۆژاندە قسەم لە تو گوت لەگە تو کرد نازانم گوێم لە هیچ نەبوو لەبیر نمایە ئی قەردەکەی کورە ئەدی ئەها واللهی ئەوە جادر بە تەمامە سەبر چی بگرم جارێ کورە سەبری چێ کورە سەبری چێ والله فەقریش بگریەوە ئەو کابرا پارەت هەر ناداتی تو واز لە سەبر و فەقری بینە کورە کورە پێم نەگوتی دەست دە کلانش کۆفی کورە دە دەست دێ ئێ لێ دلێیدا ئەجا ئەمن با با قسەکت پێ برێم ئەمن لە بە خاتری تو چوومە ماریا پێم گوت گوتم قیچ چۆ پارەی ئەو بەسە زمانەی بدەوە گوتی ئەوە هیچ غیرەتی نییە نایدەم و کورە گوم دەست داتە کلانشکۆف گوتی ئەگەر دەست داتە کلانشکۆفی ئەو کاتی ئەمن علاج منە دەی بیدەمەوە ئەتوش دەست دە کلانشکۆفی قسەم لێ وەگرتیا والله ئەوە دەکەم وە بکە ها خدای بەجێ تو دەکەم تو گوتی بێ غیرەتە والله گوتی هیچ غیرەتی نییە والله دەبی ئەو جا دەبی بێکوژم والله گوتی ئەبی غیرەت بلەکەن ئەو خدەی نییە والله جادر هەر لە ئێستاوە ئەو دەبینی بە خۆت ئەرێ والله خۆت دەبینی بڕۆ بڕۆ ئەمە ئەم شوێنێرەکە نێرەکە دۆ دەکوژم بڕۆ بڕۆ غار دە غار هەندە خاوی. سلامي لك شو لاكو. ئەوە گەیشتمە قەنەعاتیش کە کوڕنیە بگاتە کوڕی مام برایمی کەس نەما لەو دێی پێی نەرێم هەمووی دەرێم کوڕەکی چاکە. بەس پێم نارەی جادر ئەو مفەتینێ لە چ دەکەی ماری منت کاول کرد ماری ئەو چێژەشت وێران کرد بەس با لۆت بمینێ جادر. دەرد لە گیانم قیچۆ دەرد لە گیانم قسەی مام جادری بوو خۆ واللهی دەبێ یەک مەخزەن لە هەنای بەتارکەم والله. کوڕم با تێ بگەم ئەوە کێوە بە کلاشکۆفەوە ها؟ کێوە بە کلاشکۆفەوە قیچێت ئیلا دەبێ قیچێ بکوژم. ئێ قیچۆ لێ دەکوژی کوڕی والله ئەوە جادر ڕێ سپی گوندی ڕێ بۆ دا. کلاشکۆف لێ ئەو ڕێ سپیە ها؟ ئەرێ والله. بەس مابوو ئەتوار خەرەتێنیتن؟ ئەرێ والله مامان. باشە کوڕی من کەس ما کەس بووە لەسەر پارەی. پارە 50 وەرەقەیە. با 100 وەرەقە بی زۆر احتیاجیە. دەیکوژم ئەخرەوە. مەیکوژە بە قسەی من بکە ئەوەی بەدە بەس بدە دەستە خۆت. ئەتوو بدە مامی خۆت. ئەوەی بدە مامی خۆت. نابی نابی. ئەتوو بەردە بەر. با تێ بگەینم کوڕم ئەوە بالەکەم. دەفەرموو دەفەرموو مامە. ئەمن مامی تو نیم؟ بەرێ. وەرە بڕۆ با بچین. قیچۆشت لۆ دەبینمەوە بە سەری مامی خۆت پارەکەشت لۆ وەردەگرمەوە. باشە مامە. پێشم کەوە کوڕم. پاس. مامی خۆت لۆ وەردەگرمەوە هیچ خەمت نەبێ. خەم نییە نا. آه يا الله ممنونة کاک حاجی کوی چاشی. کاک خدر کوی چای من کاک أحوال الله. شەرمەزاری تومە بە قورعان. نعم. شەیتان شەرمەزارە. ئەوە چی حاجی؟ چییە؟ ئەتوو کلاشکۆفیان نەگوتیە؟ ڕاستە. ئەچێ ڕاوێ؟ ئەوە منیان نەگوتیە. بەڵام خوا بە قوربانی منت کاک. لۆخێ؟ بەو خودایەی بەو مزگەفتەی ئەمن نەبام ئەو کابرایە خلاصی دەکردی. ئەرێ والله. خدر؟ نەجوورێ وەرە پێش گوێ بدەمانی. ئەتوو قەرزاری ئەو کابرایەی. ئەرێ والله. خێر و مندە خوا خێری بنووسی فێری کردی بۆ تفەنگێک بکوژی. چێەوە؟ هەر کەسێک. چێ خوا پێم برێ؟ پێی برێ. چێ؟ جادر. جادر؟ ئاخ جادر! پارەی ئەو کابرای لە کنتە یان نا؟ لە کنمە. دەیدەیەوە یان نا؟ بەڵێ دەیدەمەوە. ئەم ببمە کەفیلە؟ بەڵێ هەم هەم. سەرم شۆڕ ناکەی. مانجێ شتەشی دەدەمەوە. باش. مامە بەجێ تو دەکەم. ئەوەی لە مامی خۆت وەرگرەوە. باش بەسەر. دەبڕۆ. بڕۆ باست دەکەم بڕۆ ماڵێ. عەیبە. هەتا کەنجین بە جادری باوەڕ دەکەن ئەنگۆ. کورە بەستە دنیای تێک بەردایە. بڕۆ حاجی با بڕۆین. قەدەم لە جانت بڕۆ. جادر! بڕۆ. کولۆم دەرکە ئەو کابرایە پیاوەکی خراپە. دری مام ئەحمەدیشم لە خۆم عێدز کرد. ئەو کابرا دەبی لە دەرم چابیتەوە. وەڵای هەر کوبی هەر دەبی بچمە کنی. کورەوە عەمدە ئەوە عەمدە زیادە لێکوانە واللهی زیادە نە کارەبامان هەیە لە گوندی نە بیری ئاومان هەیە لە گوندی پێم نارەوە عەمدە تا لێوان لۆ چ سەقاندیا ها درێ کلێ عەمەدی عەمدە ڕەقەم عەقی خوای. وەرلای بابە وەرلای هەر کارەبایەکەم بە بەتەمای کارەبایەکەش بڕێنی. کورە کا کارەبامان هەیە تا کارەبای بڕێنم درێ کارەبا سەعات چەند دێتەوە؟ چەند؟ سەعات سێ شەوێ لۆ سەعات چاری سبیانی ئەمە لۆ چمە؟ چوە چتوی ناخر لۆیە. کە تو واز لەو مەسەلانە بینە خدا کام لە گوندی جێم لە تەقەچی نەبوو جێم لە گارەگارەچی نەبوو تەقە؟ کا شەڕ کا کوشتن نەبوو بیکوژە. کورە بەبێ تەقە وەرم گرتەوە. کورە بەبێ تەقە؟ ئەرێ واللە. هە پارەکەی دایەوە؟ بەجێی حاجی ئەحمەدم کرد حاجی ئەحمەد گوتی بڕۆ لێ لە بۆی وەرگرتمەوە. حاجی ئەحمەد وەری گرتەوە؟ ئەرێ واللە. حاجی خوا خێری بنووسێ. حاجی ئەحمەد خوا خێری بنووسێ. ئەرێ واللە. دەوەرە لای دەوەرە لای دەوەرە لای لە بەلا سەر نەڕوتایتەوە بێ ئەخبار ئەرێ واللە. مام عەوێس خێرە درێم لۆ مشۆشی خۆ تو چیژەکە نەدا مام برایم. کورە دا. پێشم بەردە. تەواو نییە. نازم خەرج گونی دەی تەواو نینە نا بڵێ مشکلەکەی ئەمە نازانم. مام برایم کوی باشی؟ ئەرێ مام برایم خۆ ئەتوو داخوازی چیژەکەی کورە ئەتوو بدەی عەوێز هەر نەکرد خۆ نییە؟ ئەتۆ شەرمت بە خۆ نییە بڕۆ. وە چیە؟ خەرج گونی دەی تەواو نینە نا واللهی نازانم ئاخیری خێر بابەت چۆ بزانم. قیچۆ ماندی نەبی قیچۆ خەبەرەکەم زانیە نازام وەیە یان نا بەس ئەمە لە پیرێژنانم جێ لێ بوو ئەوەش قسەی پیرێژنانە دەرێن خدا دەستی دایتە دەباب دەبا دەستی دایتە کلاشکۆفی گوتیتی دەچم قیچۆ دەکوشم قیچۆ هەی لە ملت نەکەوی بەهات باکەنە من یارمەتیم دەدای دەیانگۆ قیچۆکەش دەستی نەکردەوە تو شەرەفت ئەوە غیرەتەوە دەبابە بوو یان تەیارە بوو؟ تەیارە بوو کورە هەی بە هەی بلۆت یعنی غیرەت نەبوو دەست دەست بکەوە لە خدەی ڕاستە پێش چاوم زر بەس هەستە دەی هەستە هەستە ڕوو ڕەش لە پێش چاوم بزر بەدەی ئەوە تەواو نییە بڕۆ دەی بڕۆ بڕۆ بەخۆت تەواو نیە بڕۆ دەی تێک چوو بڕۆ ئەوە چیەوە؟ بڕۆ تێک دەر یەڵە دەی ڕاوەنەست لە پێشم ئەمە. سلام علیکم کاک ئەحمەد کاک ئەحمەد حاجی ئەحمەد سغارە شێکە حاجی ئەحمەد. بڕۆ ڕانەوسی بڕۆ ڕانەوسی گوتم. سەعبەت مەکە سەعبەت مەکە سغارە شێکە و حاجی ئەحمەد ئەی ئەوە چوو حاجی ئەحمەد. ئەو نەوعە پیاوەی. مەمنونیش نەبی سەلامت لێ ناکەم. ئەگەر تو لەبە منەبی کێ سەلامت لێ دەکەم؟ بەس خوا بیکردبا بە دڵی من بووبایە، بم دیتبایە ڕۆژێک لە ئاوای ڕوو ڕەشیان بکردبای. ئەمن تێناگەم نازانم ئەو کابرا چی قازانجە ئەو خەڵکە کوکەتە دوای تێناگەم نازانم. وەڵی جادر دەرێ خوتەکان سەری نەگرتیە خوا دەزانێ و خوتانم سەری نەگری خەرچی گوندی خەرچی گوندی هەر کورە هەر تۆ باران دەکەن بە قورآن. سلام علیکم. سلام سەرچاو. چۆنی مام جادر؟ وەڵی باشی. کاک، خوار وەزع. وا ماینە و خەمی گوندی هەموو لەسەر ملی منە کاکە. خێر دیسان. وەڵی خێر ئەرێ وەڵا. مام جادر. برێ کاکە. دەرێم عەردەکە لۆ نەفرۆشتم. عادی چێ؟ وەڵا ئەو عەردەی قەولا و بەسێ دەفتەر و نییە بدا جەنابت. کورە عادی چ کاکە دوور کۆ دوور کۆ بوختۆ مختار تەڕ عادەکە تێ داخوە دوو دنیا دەکەن دەوازم باشە هەرا تو نەبووی دەتگۆ بەسێ دەفتەر و نییە وەرە بدە. دەوازم نەبینی 1500 مشکلەم هەیە توش هارد هارد. وەڵا تەواومان کرد هەرا تو معامەلەی لە بۆ خەرچی بکەی. نازانم ئەوڕۆ خەرچی گوندی تەواو نابینم نا یەک دێک لێی دەکەو یەک دێ کەونەکای و با دەکاتەوە یەک درێتە من درێ بکشێوە وەی لێ هات عەبێز برێتەم بکشێوە کورێ کورە کورە مام برای مام برایم عمری عمری ئەم دوکەمایە دێتەم بکشێوە وەی دەردت لە ژیانم وەی هەمووی فیتی ئەو ئەحمەدەیە هەموو فیتی ئەحمەدیە هەمووی پەم دایە جادر پیاوەکی خراپە ئەمن خراپم. با وای لێ بێ قەیناک. دری حاجی ئەحمەدی لە خۆمان ڕازی کەین و لەگەری پێک بینەوە. مام ئەحمەد. السلام عليكم. وعليكم السلام. مام احمد كوي چاشي احوالت كوي باشي چاشي. السلام عليكم. سلامت يا ربي. باش کاک ئەحمەد. سلام وەرە خاڵە برایم. یاخوا بەخێرێ فەرموو دانیشە دانیشە. دەزانم تەحەمل ناکەیت. یاخوا بەخێرێ دە فەرموو فەرموو وەرن وەرن دانیشن. دانیشن. وەرن دانیشن. یاخوا بەخێر بێن. ئەوە کووە و هانە دووی من دەگەڕان؟ والله خەرچی ئاوایم هەموو خڕ کردەوە. گوتم هەمومان دەچین دری مام ئەحمەدمان عێدس کردێ و دەبی هەمومان بچینە کنی خۆمان بە خزمەتدا. والله برام چ عادەسە؟ شەرمەزاری توونە هەمومان. شەرمەزارم کاکە. شەرمەزاری والله لۆمان بە دەرکەت کە تو کابرایەکی چاچی لەو گوندەی داشمان نابتکەینە میری ئەو گوندەی. بە چ زانم؟ برا گەورەی ئەو والله برا گەورەی ئەو گوندەی ئەو کابرایە خراپ بوو مشکلێ لەگەوەی هەیە لەگەوەی هەیە لەگەوەی هەیە لەگەوەی هەیە ئەو چادرە. بوختانشی بە مندا کردیە. ئەوها. ئەرێ بە خودا هەر هەمووان هەر هەمووان. الحمدلله خوایە. لێبوردن لێ دەکەین خۆمان بە شەرمەزار ئەدی دەزانین. بە منیشی نەگوت بەتەمام ئەو قیچۆی نازدارەی بکوژم. الحمدلله خوایە ئەوە ڕۆژەکەیەوە من لێی دەگەڕام. حاجی ئەحمەد جان بە زۆریان زۆر من مەمنونی. شەرمەزارم بە زۆری. باش ئەمن هیچم لە دڵدا نەمایە. والله ئەتوو ئەمر دەکەی. یەک داوامان هەیە. داوایەکەتان دەخەمە سەر سەرم. هەرچی ئەتوو درێ ئەمە ئەمە ڕاوەستاینە. ڕاستینە. بە شەرتەکی. بەری. ئەتوو بدوورە ئەمە لەبەر دەکەین. بەسەر چاو. ئەمن بە شەرتەکی لە نەگۆ ئاش دەبمەوە. بەری. لەبەر ئەوەیە من خۆم بە شەرمەزار دادەنا. بەری. هەرچەندی هەوڵم دەدا لە بۆ هەر هەموو لایەکتان. حتی ئەو کابرایە ویستی ئەوەی بکوژیتن ئەرێ والله، واو. لەسەر 50 وەرەقەی. واو. الحمدلله. پارەکەشم داوە. الحمدلله. ئەوە من لە کەکویلیش دەرچووم. بەرێ. خلاص. پارەکەت وەرنەگرتەوە هەمووی؟ با. بە شەرتێکی لەگەڵتان ئاش دەبمەوە. بەرێ. ئەو چادرەم لۆ شار بەدەرکەن لە ناو گوندی. وەی بەسەر ئەو بەسەر چاوانە. ئەو چاوانە. هەرچی ئەتوو برێ ئەمە وا ڕاوە. قایلن؟ ڕاوەستاینە لەسەر پێ. ئەرێ والله. جەبا پێشت بڵێم. الله. بەرێ. ئەو کابرایە لە لای من دەیگوت کیژەکەی کاک عەوێزی بەرێ. مۆبایلی هەیە و نازانم بە ئەخلاقی بە کەلک نایە و ئەو جەباشە. عەوێز ڕۆژگارە و لە فکرت بی زۆرم پێگوتی. ئەو جەباشە ئەگەر هەر چیژە مۆبایلی هەبی داشیشی هەیتی. یعنی نابی ئافرەت مۆبایلی هەبی؟ با لۆ نابی کاکە زۆر احتیاجیە. هەموومان مۆبایلمان هەیە لە گوندی. ئەوە نەیدیوە نا. ئەگەر نەیدیتبی ئەمەش کاک ئەحمەد. هاتینەکن مام ئەحمەدی چ برێ ڕاوەستاین. خاڵە برایم، باسکە، بە فکرت باسکە. بی؟ بەرێ. بە فکرت بی جنێوت پێ دەدام؟ بەرێ والله ها؟ شەرمەزاری ئەمن قازانجی تۆم بوو. ها دەمگوت سیروانی کوڕت بە بێ بە سەحەب ماڵ. دەمگوت کچەکەی مام عەوێز بخوازە. تێدەگەی بە قسەتان نەکردم. بەڵام با بتان بینم بزانم چ لەو کابرا. فەرموو با بڕۆین. فەرموو با بڕۆین. فەرموو فەرموو کاکە. ڕاوەستە کاکە ئەوە چادر کردە بەردەستان لێیدا ئەو تەبەر بارانی کرد. ڕا ڕا قیچ ئۆستەکەیەوە ئەنگۆ غەرەتن غەرەت ئەحمەد ئەحمەد دەگە کورپر بەرام نەکەی بە قوربان ڕا ڕا. بەردبارانی کەندەی بەردبارانی کەندەی بەردبارانی کەندەی لێدا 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 لێدا.